دەچمالای پێام نێریکێنن مەجدوتێنی کالارانی و لەگەڵ مادا سەبارەت بۆیکە دەستەی خۆبەخشی هاتو شوێڕانیە هەوڵی بە کلتورکردنی پاسکیل سواری لە نێوشاری ڕانیە دەدات. مەجید سڵاوت لێ بێتۆم، کاتت باش. تا چەند ئەو دەستەیە گێژبینن بەوەی کە هاوڵاتیانی شاری ڕانیە بەدەمەوە چوونیان دەبێت بۆ ئەو هەڵمەتی ئەوان؟ بەڵێ، دەستەی خۆبەخشی لە دەڤەری راپەڕین کە پێکاتووە لە سەرجەم چین و توێژەکان، مامۆستایان، ژینگە پارێزان، هاوڵاتیانی جیاجیا، ئەمڕۆ لە نمایشێکی پاسکیل سواریدا لە بەردەم زانکۆی راپەڕین کە بۆ ماوەی نیو کاتژمێر سەعیدێکی ڕێگای سەرەکی دەروازە ناوشار داخرا بە مەبەستی نمایشێکی پاسکیل سواری بۆ بەکلتورکردنی پاسکیل سواری و ئاشناکردنی ئەم پاسکیل سواریە بە هاوڵاتیان، بۆیە لەوێ لە بنمایشێکی بە ڕێکوپێکی لە کە کارمەندانی هاتوو چۆ هاوکار بوون، ئامبولانسیان لەگەڵ بوو، بە نمایشی هێواش هێواش هاتن بۆ ناو باخی گشتی. ئێستا لێرە سەرجەم پاسکیل سواران لێرە پاسەکانیان وەستاندووە لەوێ کۆبوونێتەوە قسە دەکەن. من دەمەوێت یەکێک لە ژینگە پارێزان وەربگرم کە خۆی بە پاسکل لە دەروازەی شاری ڕانیەوە هاتووە بۆ ناو پارکی بۆ ناو باخی گشتی. سڵاو دەبێ ئامانج چییە لەم کارە و تا چەند ئەمە دەبێتە هۆی ناساندنی کلتوری پاسکل سواری ناهاوڵاتیان؟ سلااو لێوەش دیارە کارێکی لەم شێوەیە ماندومونێکی زۆری دەوێت تۆ بتێ پەیامێکی گەورە بگەێنی بە هاوڵاتیان. ئێمە بیرمان لەوە کردەوە کە چیتر واز لە دروشم بێنین، ئیدر پێویستە بەکاری ئەعملی شتەکان ئەنجام دەین. دیارە ئەمە هەنگاوێکی زۆرمانەوە تاو گەیشتن بە ئەمڕۆ، ئەمڕۆ بتوانین ئەم ئیڤێنتە جێبەجێ بکەین لە شایڕانیە. هەدەفی ئێمە بریتە لەوەی کە ئیتر ئۆتۆمبیل کەمتر بەکار بێن هەندێک بەتایبەتی بۆ ناوشوار، بۆ ناوشار دەبێت ئۆتۆمبیل بۆ شوێنە دوورەکان بێنەک بۆ ناوشار بێت. دوو ئامانجی گرن کە بە پیادە ڕۆیشتن و لە هەمان کادا پاسکی سواری و بە پاس ڕۆیشتن، یعنی ئیتر پێویست ناکەن لە ناو شارەکاندا بەردەوام ئۆتۆمبیل هەبێت کە هەر کەسێک لە ماڵێک دوو ئۆتۆمبیل سێ ئۆتۆمبیلی هەبێ و ئیدی بە ئۆتۆمبیل هاتچۆ بکە. من یەکم لەوانی کە بەردەوام پاسکیل بەکاردێنم، ئەگەر ئۆتۆمبیلیشم هەیە بەڵام هەر پاسکیل بەکاردێنم. بۆی ئێمە هەوڵماندا ئەو کە پەیامەکەمان بگەینی لە ڕێگای پاسکی سواریەوە کە کۆمەڵێک لە چونی توێژان بەشداری ئەم پرۆسێن، وەکو مامۆستایان و وەکو فەرمانبەران و وەکو ژینگە پارێزان، ئێمە وەکو ژینگە پارێزان کە ماوەیەکی باشە هەوڵمانداوە کە کارێکی خۆبەخشانە بکەین بۆی کە ئەم پەیامە گەورەیە بگەینین. زۆر سوپاس بۆ تۆ. بەڵێ، کچان و ئافرەتان یەکێکن لەوانەی کە بەشدار بوون تێیدا. سڵاوت لێبێ بە پیرەوە چوونی کچان و ئافرەتان بۆ بە کلتورکردنی پاسکیل سواری تا چەند لە شاری ڕانیەوە لە بەتایبەت لەم هەڵمەتی ئەمڕۆدا بوونی هەبوو. بەڵێ، سوپاس بۆ ئێوە بەخێر بن. هەڵبەتە ئەوە بۆ ئەو مەراسۆنە بۆ ئەوەیە کە کچان و ژنان و بەحام نەکرد کچان و ژنان بۆ گریا زیاتر پیاوانیش بۆی بەکاری بێنن و دوورکەونەوە لەو سارانە تا ڕادێک لێرە ببێتە شتێکی بەرچاو کە پاسکیلی بەکار بێنین بۆ سەعاتی خۆشمان خۆشتە و هەم ژینگەش دەپارێزین شتێکی باشە. زۆر سوپاس کە لەگەڵمان بووی. بەڵێ، پاسکیل سواران داواکارن تا پیادە ڕێگایەکی تایبەت بە پاسکیل سواری هەم لە ناو شار هەم لە دەرەوەی شاریش هەبێت بۆ ئەوەی ئەم جۆرە نمایشانەیان تێدا ئەنجام بدرێت، بۆ ئەوەی گرفتی هاتوو چۆ دروست نەبێت لە کاتی نمایشەکاندا. ئەمڕۆ بۆ ماوەی نیو کاتژمێر بەهۆی نەبوونی ڕێگایەکی تایبەت بە پاسکیل سواری لە شاری ڕانیە سایدێکی ڕێگاکە جیرە. ئێستا لێرە مەراسیمی بە کلتورکردنی پاسکیل سواری لە شاری ڕانیە بەڕێوە دەچێت بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە چالاکوانان لە هاوڵاتیانی جاجیا و بەشێک لە لایەنە پەیوەنددارەکانی دەڤەری ڕاپەڕینیش لێرە بوونیان هەیە گوێیان لە چالاکوانان و پاسکیل سواران گرتووە بزانین ئەم پرۆژێ تا چەند گرنگە بۆ مەسەلەی ژینگە. من دەمەوێت ڕای زیاتری بەشداربووان وەربگرم. سڵاوتان لەبێت. ئامانستان چیە لە بەشدارکردن لەم ئیڤێنتە؟ ئێمە دەمانەوێت هەنگاوەکانی بە شارستانکردنی دەڤەرەکەمان دەست پێ بکەین لە پێناو سەلامەتی هەوڵ
ولاتیان ولی پناه او کم کنن قربانی لسنتری شارکان ولی پناه اوی که اتومبیل کم کنن لسنتری شارکان و رگ کانی گواست او گشتی او اتومبیل کم کنن او گواست او گشتی زیاد بکن ولی در شارج دب همان شوار گواست او گشتی زیاد بکن لب بکارنانی پاسو بکارنانی شمندفر ولی بله تو وقت اندازیاری کیش گرفت کانی رگاوبانی و هاتو چو لذای را پرین تاچن بونیه ام ایفنتانه ام حلمتانه تاچن پیوسته انجام بده. بگو من گرفت کانی هاتو چو زورن رگاوبانه کانش چه زوری انه و بله مگر حکومت هر کار به پروژه که ام همانه دکتر لذاتو ده به برنامه کار لسر بکن و آگرفتانه زور کم بکن و نه تو این بله این لسر عصت نهیاری بله تو این کم بکن آه. بله زور سپاس هر وقت باسم کرد ام پروژه ای که ده سالیه با باش کردن و چارسه کردنی گرفتکانی هاتو چولا سنوری قزرانی که کمالگلا اندازیاران چالاکوانانی بواری جینگا خلکانی پسپور به همه هنگی لگل فرمانگو دایره حکومیکان پی هلساون با باش کردنی گرفتی هاتو چولا دوری راپرین بله دگرم بله سپاس با تو مجید و سپاس با زنیر.